پارێزگاری سلێمانی دەست پێکردنەوەی پرۆسەی خوێندنی ڕاگەیاند. پارێزگاری سلێمانی ڕاگەیاندووە لە سبەینەوە دەست بە پرۆسەی خوێندن نەکرێتەوە و داوا لە باوک و دایک و خوێندکارانەکە مناڵەکانیان بنێرنەوە بەر خوێندن. ئاڤاڵ ئەبوبەکر پارێزگاری سلێمانی لەگەڵ بەڕێوەبەری پەروەردەیی سلێمانی کۆ بۆ تۆ پشتیوانی خۆی بۆ دەستپێکردنەوەی خوێندن دەربڕیوە، وتوێتی هەموو کاتەتوانین دەست بە بایکۆت بکەین، بەڵام ناتوانین قەرەبووی فەوتانی خوێندن بکەینەوە. پارێزگاری سلێمانی وتیشێتی پرۆسەی خوێندن دەست پێ کەینەوە و داوا لە دایک و باوکان و خوێندکارانەکەین سبەینێ مناڵەکانیان بنێرنەوە بەر خوێندن، و وەزارەتی پەروەردەیش بەڕێوەبەرایەتی پەروەردەکانی سەرپەرش کردووە لە کەمکردنەوەی پرۆگرامی خوێندن بۆ جارێکی تر پرۆسەی خوێندن پەشی نەکەوێت. لەبارەی ناڕەزایی مامۆسایانەوە وتوێتی ئێمە دەبێت دەست بە پرۆسەی خوێندن بکەینەوە. دوو شوێنەیە بۆ وەڵامدانەوەی داواکاری مامۆسایانەویش هەولێر و بەغدای ناکرێ وەڵامێک لە سلێمانی دەست نەکەوێت، وەڵام سلێمانی باجەکەی بدە. لە 11/9/2023 تاوەکو 8/1/2024 پرۆسەی خوێندن لە سنووری سلێمانی پەکی کەوتووە. حکومەتی هەرێمی کوردستانیش لەو ماوەیەدا هیچ وەڵامدانەوەیەکی بۆ مامۆسایانی بایکۆت کردووی سنووری سلێمانی نەبوو. خۆی بە بەرپرسیاری کارەکانیان نەزانیوە ڕایگەیاندووە پێویستە مامۆسایان داوا لە بەغداد بکەن موچەیان بۆ بنێرێ. ئامە لە کاتێکایە بەشێک لە داواکارەکانیان لە چوارچێوەی سنووری دەسەڵاتی هەرێمی کوردستاندا لە کۆتا هەنگاویشدا. وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان وەڵامدانەوەی یاداشتەکانی مامۆسایانی ڕاگەیاند و دەڵێ ئەنجومەنی وەزیران پاش هەموارکردنەوەی بودجەی عێراق و بڕیاری ناردنی شایستە دارایەکان بلە بەرزکردنەوە هەروەها گرێبەستی مامۆسایانی وانەبێش دەخاتە بەرنامەی کارەکانیەوە. جگەل لەرەوەی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ماوەی سێ مانگە هیچ لێدوانێکی ئەرێنی لەگەڵ مامۆسایان بڵاو نەکردوتەوە، پێشوازیشی لێنەکردن تاوەکو گفتوگۆیان لەگەڵدا بکات. با پێچەوانەوە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق پێشوازی لە مامۆسایانی ناڕازی کرد و گفتوگۆی لەگەڵدا کردن لەبارەی داواکاریەکانیان. ئەمە لە کاتێکایە پارتی دیموکراتی کوردستان خەڵکی هەرێمی کوردستان کاتێک داواکاریان هەیە لە میدیاکانەوە بە دەستی سیاسی و دژ بە حیزبەکەی خۆیان تەماشاکەن و نانەوێ هیچ پەیوەندیەکی لەگەڵ لێنە ناڕازی و ناکۆکەکانی هەرێمی کوردستاندا هەبێت و بە توندیش ڕەتیانەکەنەوە.